لسەر کاری خێر و چاکەیە کە کاری خێر و چاکە بەڵا دەژێڕێتەوە. هەروک پێم ساسەلمم دەفەرمێ ئە سەدەق و تتفعول بەلا چاکەکردن سەدەقەکردن بەڵا دەژێڕێتەوە. بەڵێ حازی عومەر پیاوێکی کاسبکار بوو لە نێوان حکوومەتتی عێراق و هەرێمی کوردستان کەلوپەلی دەهینا و دەبرد وەزعی باش بوو لە قەدەر زروفی ئەو کات. خەڵکی ئەو کات کەسە تا هەشتای نەبوو بوون ئەو لە ناوان وەزعی باش بوو. ڕۆژان هات و ڕۆی مام حاجی بە تۆمەتی هێنان و بردنی کەلوپەلی قاچاق دەستجی کرا و خۆی و کەلوپەلەکە ئەگەر چی کەلوپەلەکەشی قاچاق نەبوو، بەڵامی تر ئەگەر لە سەیتەرەیەک جێسەڵیان پێت بکرد با ئەوە تەواو بار دەکەوێت دەکەوتە لێژی و ئەو کاتیش ئەوەی لەسەر ئەو شتە جیرا بە تا شەش مانگ تەوقیف بوو ئەو زە محکەمە دەکرا. مام حازی جیرا و هەوڵی زۆری بۆ درا بێسوود بوو، تازە وتیان تا محکەمە دەکرێت دەبێت چاوەڕێ بن. کات ڕەمەزان بوو، بەڕاستی خەڵک لە نەبوونیەکی ناخۆشدا دەژیا، بۆیە ئێمەش ئەو کات دەگەڵ پیاماقولانی گەڕەک بڕیارماندە هەموو جمعەکان لە مانجی ڕەمەزان هاوکاری خڕکەینەوە، پاشان پێش جەژن تەوزیعکەین بەسەر ئەوانەی کە زۆر زۆر نەبوو بوون لە گەڕەک. ئەم هەمومان ناونووس کردبوون، ئیتر پێش جەژن هەمومان تەوزیع کرد، هەر بەڕاستی خەڵکێکی زۆر دڵخۆش بوون بەو کارە ئەلحەمدوللا. ئیتر ڕۆژی جەژن هات، ماڵ نەبوو لە دەوروبەری مزگەوت نانی جەژنی نەبێ، واتە هەموو نانی جەژنیان هەبوو. تەنها ماڵی مام حاجی بە حکمی ئەوەی کە وەزعیان باش بوو چێشت و گۆشتێکی زۆرشان حازر کرده بوو بۆ جەژن، بەڵام کاتێ دەبینن کە باوچیان لە ماڵ نییە و هەز بە ئازارێکی زۆر دەکەن، ئیدی هەموان دەست دەکەن بە گریان و کەس نانەکەی پێناخورێ. کەس دەست لە خواردنەکە نادا و خواردنەکە لەو گۆڕی دەمینێتەوە. پاشان کاک ئەنۆرەك هەبووە دیارە خێرخوازێک بواد کە ئەوژێشتێک بۆ لە نوێشخێنانی مزگەوتەکەمان دەڵێ، ماڵی دەڵێتە ئەو کوڕەکانی ئەو مام حازی کە جیرا بوو دەرێتن وەڵاهی فلان ماڵی فلانە کەس نانی جەژنیان نەبووە، منداڵەکانیشان هەروە دەگریان لە برسان لە برسان و لە غەریبیان لە غەریبی خۆیان کە هیچیان نییە و هەموو خەڵکەکە نانی جەژنیان هەیە، بەڵام ئەوان نیتیان. ئەو مام حاجی ئەنوەرە لە بۆ کوڕەکانی مام حاجی دەژێڕێتەوە کە جیرایە و بەڵام ئەوان متەمەکینن و وە خواردنەکەش دەستی لێ نەدرایە. بەڵێ ئەوانیش منداڵەکانی مام حاجیش دەنێ وەڵاهی فرسەتە، ئەمە هەر لەبەر بابم پێمان نەخورایە ئەو سێ منزەرە شیوە کرایە و هیچمان پێنەخورایە، ڕاست وە باشە لۆ ئەو مارەی ببین لە ئەو مارە فەقیرەی ببین و ئەوان بیخۆن. بەشک و خی گەورە دەرگایەک بکاتەوە بێتە هۆی ئازادبوونی باوکمان. ئیدی ئەوانیش وەکو باسمان کرد ناکەنە نامردی، بڵێ وەک پیاو دەڵێ وەڵاهی ئێمە چێشتمان لێ ناوە کەس دەستی لێ نەداوە وەرە لەگەڵمان، وەڵا هەرسێ مەنجەڵە شی و گۆشت و برنج و مەرگەکە بۆ ئەو ماڵە دەبن. ئیتر خۆتان دەزانن دەبێت چ خۆشیەک ڕووی لەو ماڵە کردبێ کە خواردنیان نەبووە، یەکەم ڕۆژی جەژنە بەیانیەکەیە سێ مەنجەری گەورەی ئاوا خواردنیشان لە بۆ بچێ دەبێ چ گەشتانەوەیشان بەڕوودا هەبووێ. دەڵێ بەڵام بە ماڵەکەمان گوت ئەوە ئەو سێ مەنجەرەمان لۆ هینە بەست خوا دوعامان بۆ بکەن بۆ باوکمان بکەن، چونکە هەر بەڕاستی مەترسی لەسرە کە محکەمە بکرێ و ئیدی ساڵانە شێزگار زۆر بگیرێ، بەس دوعامان لە بۆ بکەن لە بۆ باوکمە کە ئازادبی. دەڵێدی ڕۆژان ڕۆیشت و هات و نەگەیشتە سێ مانگ، مامۆستا کە ئەو چیرۆکەمان بۆ دەجێڕێتەوە دەڵێ من لە سەفەر بووم کە هاتمەوە لە ڕێگا هەواڵیان پێدام سبحانڵە کە مام حاجی بەر بۆ هاتۆتەوە. دەڵێ منیش بەڕاستی نەچوومە ماڵێ، یەکسەر چوم بە خێرهاتنەوەی مام حاجیم کرد و دەڵێ دوای دانیشتن و بە خێرهاتنەوە وتی مامۆستا وەڵاهی ئێستاش ئەمن نازانم چۆن بەربووم کو ئازاد کرام، بەخوای نەفەر هەبووە چەندین مانگ پێش من جیرا بوو هەر قسەشی لەگەڵ نەکرا بوو،
هەموو بەندکراوەکان پێیان سیر بوو کە من بان کرام و وە هەواڵی بەربوونیشان پێدام. وەڵای هەر باوەڕم نەدەکرد. دەبوو لانی کەم ئەمن شەش مانگ بگیرێ. اینجا پاشان محکمە بکرا با مایە ئەو زەیان ئیعدام دەکرام یانیش حکم دەکرام. ئەگەر واستەی زۆر گەورەت بواە ئەوە بەس حکم دەکرای و ئەوە ینی ئعدام نەدەکرای واسە هەبایە. دەڵێ بەڕاستی بەربوون مەحاڵ بوو، پێم سیر بوو. ئیدی دەڵێ کە هەواڵی بەربوونیە پێدام زۆر زۆر دڵم پێخۆش بوو، بەڵام من نازانم چۆن ڕزگار بووم. دەڵێ مامۆستاش دەڵێ منیش وتم وەڵاهی مام حازی ئەوە دوعای خێزانێکی هەژار ڕزگاری کردی کە نانی جەژنیان نەبوو وە بە عەبدولقادری کورتم باس کرد ئەو نانی جەژنی خۆیانی بۆ بردن و داوای دوعای لێکردن بۆ تۆ کە بەربی و ئازادبی و ئەو واستەیەش لە هەموو واستەکان بەقوەتر و بەهێزتر بوو. دەڵێ مام حاجیش کە ئەوەی بیست دەستی کردە گریان وتی خودایە چ گەورە و عەزیمی هەمومان گریاین و دەڵێ شکری خودامان کرد و و دوعامان کرد بۆ سەلامەتی مام حازی. بەڵێ هەمەش لێرەوە دەرێن خوای گەورە یا ڕەبی ئەوەی جیراوی بەناحەقە ئازاد بکرێ ئینشاءەڵڵا بێتۆ ماڵ و منداڵ ناو ماڵ و منداڵی خۆی. مەبەستەکە بابەتەکەمان لەسەر چاکەکردن بوو کە چاکەکردن ئاوا بەڵا دەجێڕێتەوە، دوعاکردن قەدەر دەگۆڕێ. ئەمانە زۆر گرنگن کە ئێمە گرنگی پێ بدەین. خەڵچێک هەیە زۆر متەمەکینیشە تا ئێستاکە هەتا عقیقەلی بە منداڵەکانی نەکردیە، هەتا جارێک لە زاران هاوکاری کەسێکی نەکردیە کە پێویست بێ. یعنی بەخۆم بیانی جێمان لێ بووە زارەوە بووە دەوڵەمەندە بە وتی باشە فەقیری خودایی بە من نان دەدرێ، بە من تێر دەکرێ، تۆ بە شوێنی خۆت ئەوەندەی دەکرێ بیکە ئەوی دیکە عیت بەخوایە تۆ مێر محکمەی لەگەڵ خدا بکەی و حکمی لەگەڵ خدا بکەین. عوزبیللا تۆ لوکا ئیشی خۆت بکە ئەوەندەی لە تواناتدا هەیە بیبەخشە. لە بەخشیش بەڕاستی ئینسان قەت نابێ سڵ بکاتەوە هەر چۆنێک بێ. ئەوەش ماشەڵا دوعایەکەیان جیرا بوو و مام حازیش بەربوو تەنها بە سێ مەنزەرە شیو کە لەبوو ئەو ماڵەی بە دڵسافیەوە و بە نیەتێکی چاکەوە منداڵەکانی بردیان.